باشێوەی گرێباز لە بەڕێوەبەرایەتی پەروەردەی کەرکووک دامەزراون گرتبوونەوەیەکیان ڕێکخست و تێیدا داوایان کرد لەسەر میلاکی هەمیشەیدا بمەزرێن. جێگری بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووکیش پشتگیری و پشتیوانی لە داواکاری ئەو فەرمانبەرانە کرد و تاکیدی کردەوە مافی خۆیانە دوای چەند ساڵێک لە خزمەتکردن دابمەزرێن. دوای ئەوەی ژمارەیەک هاوڵاتی لە شاری کەرکووک لەسەر بودجەی پترۆدۆلار دامەزراون و ماوەی چەند ساڵێکە لە بوارە زیادیەکاندا خزمەت دەکەن، لە ئێستادا داوا دەکەن دامەزراندنەکانیان بکرێت بە هەمیشەیی و بۆ مەبەستەش خۆپیشاندانێکی هێمنانەیان لە نێو بەڕێوەبەرایەتی پەروەردەی کەرکووک ئەنجامدا. زۆر سپاسی کاکتە جمەدین ەکەین کە هەستا بە هاوکاریمان 3 ساڵە ئێمەی دامەزراندووە بە شێوەی گرێبەس. زۆر هاوکاریمانی کردووە، هەرکەو بە گوێرەی ئیختیساس و ڕاتبی ئیختیساسی خۆی، هەرچەند کە ڕاتبمان کەم بووە بەڵام ئێمە بەردەوام بووینە لەم کارە و خزمەتی ناو داوائێرەکانمان کردووە. ئێستا داواکارین لە بەڕێستان بۆ ئەوەی کە دەنگمان بگاتە حکوومەتی کەرکووک و داوا لە وەزیری هەرێمی کوردستان و وەزیری تەربیەی بەغاش دەکەین بۆ ئەوەی کە هاوکاریمان بن و تەحملی مەسئولیەتی ئێمە بکەن بۆ ئەوەی تەزویر بین لەسەر میلاکی پەروەردەی کەرکووک. ئێمە تقریبان نزیکەی 4 ساڵە بێت 4-5 ساڵە بە شێوەی گرێبەز دامەزراین لە سەر بودجەی پترۆدۆلار. هەتاوەکو ئێستا نە حکومەتی مەرکەزی نە حکومەتی کوردستان هیچ حسابیشی بۆ ئێمە نەکردووە. حکومەتی ئیتیحادی خەڵکانێک دامەزرێنێ ڕەچاوی ئەوە ناکات کە ئەو خەڵکانەی دامەزراون پێشتر یاخود پترۆدۆلار، وەکو ئەوەی بڵێ هیچ حسابێک بۆ پترۆدۆلار نەکراوانی کە دامەزراون لەلایەن حکومەتی ئیتیحادیەوە. خەڵکانێکیان لێ دامەزرێ، بەڵام بە پێی بڕوانامەکەی و بە پێی دەرەجات ئێمە وەکو هەرێمی کوردستان بابڵێن وەزارەتی پەروەردە ئەوان پێوەری جیاوازیان هەیە، وەکو حکومەتەکەی عێراق نییە. پێوەرەکانی ئەوان لەگەڵ پێوەری شارەکانی کوردستانایە بە کەرکووکیشەوە شێوازێکە، بەڵام حکوومەتی ئیتیحادی بەڕاستی خەڵکانێک دامەزرێن لە دەرەوەی دایرەکە، لە دەرەوەی تەنانە لە دەرەوەی شارەکەشە دایان نەمەزرێن، هێنە ناو شارەکەوە. یعنی حەق خواردنەکەیان لەوەیە. لای خۆیەوە جێگری بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووک ڕایگەیاند ئەو فەرمانبەرانە مافی خۆیانە داوای ئەوە بکەن کە دامەزراندنەکانیان بخرێتە سەر میلاکی ڕەسمی، بە تایبەتی کە بەشێکیان ماوەی ساڵانێکی زۆرە کار دەکەن. ئەم فەرمانبەرانە کە لە سەر بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی کەرکووکن و بە بەشی کوردیشەوە لە حدودی 1200 کەسن لە ماوەی ڕابردووە، چەند ساڵی ڕابردووە، 4 ساڵی ڕابردووە لە ڕێی محافظەی کەرکووکەوە بە سوپاسەوە موتەکانیان وەرەگرت، بەڵام ئەم موتانە لەبەرەوەی لەسەر مەشاریعە، لەگەڵ بوونی ئەزمەی مالیە، لەگەڵ بوونی نەبوونی موازنەیە تەأسیریان لێکاتن. چەند مانجێ موتە وەرناگرن سەر ڕای کەمی موتەکانیشان و کارمەند و موظفی زۆر بەتواناشن. بەڕاستی ئەرکەکانیان کارەکانیان لە ماوەی ڕابردووە زۆر بەچاشی جێبەجێ کردووە. ئێستا داواکارن دابمەزرێن لەسەر میلاکی دائیم و بە هەمان موچەی ئێستایە، بە موچەی ئیسمی یعنی بە موچەیەکی کەم بڵێین، پاش ئەوەی وەزعی مالی عێراق چاکەبێ، پاش موازنە و پاش تێپەڕاندنی ئەو ئەزمەیە، پاشان موچەکانیان تا پێم وایە ینی ئەم داواکاریە داواکارێکی تەعزیزی نییە، ئەکرێت لە ڕێی وەزارەتی پەروەردەی عێراقەوە ئێمە کە بۆیان بەرزەکەینەوە لە ڕێی ئەنجومەنی وەزیرانی عێراقەوە مسادقە بکرێت و یعنی داواکاریەکانیان جێبەجێ بکرێ و مەسەلەی مالیەکەش ئەمێنێتەوە بۆ کاتی چاکبوونی وەزعی مالی عێراق. بە پێی وتەی جێگری بەڕێوەبەری پەروەردەی کەرکووک تەنیا لە کەرتی پەروەردەدا نزیکەی 1200 فەرمانبەر لەسەر بودجەی پترۆدۆلار دامەزراون. لە هەر 6 مانگێکدا گرێبەستەکانیان بۆ نوێ دەکرێتەوە و ڕۆڵێکی بەرچاویان هەبووە لە ڕاپەڕاندنی کارەکانی بەڕێوەبەرایەتیەکە. بەناسایید کەناڵی ئاسمانی کەرکووک.